چاکی؟ پلکە کافی ئەڵێن تۆ موالیدی 27ی وایە؟ بەخوا جام لە ئەشەن زانم. باشە ئەی پلکە تۆ بە ڕۆژووی؟ بەرێ وەلاهی ئەوڕۆ هەفتا پێمە. ئاها یانی ئێستاش ڕۆژوان دەگری؟ بەخوای سێما خوارد هەر لە کاگە بگرم مەحلومی هەموو پێ گری. ئەی حاجیت فەتوای بۆ نەدای نایانگری و فدیەی بدەی؟ بابا حاجی بەرەوە حاجی پێ خۆش نییە حاجی وارێ مەگرە بەسەم بەخۆ حەزە لێیە. پلکە کافیە تۆ شکور تەمەنت هەیە الحمدللە لە سەروو 100 ساڵەوەی چت بە بیر دێ لەم دێیەی لە هەر لێرە بووی؟ ئەمن؟ بەڵێ لێرە لە دایک بووی؟ ئەرێ وەڵا لە تاراوێ بە دایک بووم. لە تاراوێ لە دایک بووی؟ دوای هاتوونە ئێرە؟ شاسینە. ئەی بابزانم کار و کاسبی چت کردووە هیچت کردیە؟ هەموو ئیش ناکردنە کو. ئیشی وەکو چی چیت کردووە؟ کەسابەتی مایانەکەن لە دنیایێ وەلا دەغە دەوین کە زۆ دەوین کە جەگاجێرن کە جا ڕەز و مێوژ و دۆشاو هەموو شتان کردیە کو. ئەی ئیشی تەون و ئەو شتانەت نەکردیە؟ نا وەلای تەونم نەکردیە تەشیما ڕێستە دومان ناکردینە بەس وەلای ئەوم نەکردیە. ئەی گوریسی شتی دروست نەکردیە؟ گوریس؟ کاری گوریسانە کاری دۆخینانە. ئێ دۆخینیشت دروست کردوە؟ ئەرێ وەلا دۆخینا دروست کردن. ئەی تۆ پێم بڵێ ڕەشماڵ و دەوار و شتی دروست نەکردیە؟ نا وەلاهی تەشی بڕێسە بەس ئەو دروست نەکردینە. ئەی ئەوەی چیخ و ئەوی بەهین دروستیانە کردن پێیانە گوت چیخ بە قامیش و ئەوانە ئەوانە دروست نەکردیە؟ بە ئەمجا بە سیگۆریان نەکردن جام بە دەرزی و داوە بە نا بە سوف نەکردن ئەوانە نەکردن کراون پێ ئەدەوین زبدانی نە ڕێسن دۆ پیاو. تۆ پێم بڵێ لەگەڵ نوێژەکانت چۆنی شکور باشی؟ نوێژەکانت پێ ئەکرێ؟ بەرێ لە خوای بەزیادی بی باشە لە خۆ بە دانیشتەوە نوێژەکەم. ئەی نەچوویتە حەجێ؟ بەرێ. نەچوویتە حەجێ؟ چی ئەمن؟ چوومە عەمرەی. چوویە عومرەی دەی خوا لێ قبوڵ کا یاخوا ان شاء اللە. یا ئامین. یاڕەبی لێت قبوڵ کا. یاڕەبی ئامین خوا. ئەی ڕۆژانە تەسبیحاتی دەکەی؟ ان شاء اللە گە خوا بەسی بکا. ان شاء اللە. ئای وەڵا ئەوەندەی تاقەتم هەبی ان شاء اللە ئەکەم. ئەی ئێوارە کە ڕۆژووی دەشکێنی زۆرتر ماستاویە خۆی ئاویە خۆی چت حەز لێیە؟ ئام هەموو شنا هەیە الحمدللە نیسکێ لێنێن شوێ لێنێن گۆشتنا هەیە ماستاوا هەیە ئاوا هەیە لە خوای بەزیادی بیتن. تۆ پێم بڵێ ئەو ئیشانەی کە قەدیم زۆر هیلاکیە کردن چی بوون بە زۆری؟ وەڵای ما عالەم هەموو بوو ما وچۆن عالە کەس چ هەبوو بخوات و ئەو بی بلعازی. مەبەستم وەیە ئیشی هەندێ ئیش هەیە زۆر زۆر ئینسانی ماندووەکا ئەو چی ئیشێک زۆر ئێوەی ماندووە کرد؟ وەڵا لێم دەغە دەوی نەکرد ئەبە ڕۆژووی بوو. بە ڕۆژووش بوو. ئەرێ وەڵا لێرە گاجێرم لێ کرد دەغە نەکردە پشتی بە بە هەنداک جان بە سەرتا کێشام هەندەک جان بە پشتێ بە گوریسێ نان بە دەست. جێرەشتان نەکرد؟ هەردووی کارێ. جێرە بە گایەن؟ بە گا هێستر بوون گا بوون کەر بوون هەمووشمان هەردووی وەڵا. ماشێل عانە دانیشتبوون لە خانێ. دەی خوای گەورە سەلامەتت کا ان شاءاللە.